صباح سەکەین سەبارەت بەم هەڵمەتە نیشتیمانیی ڕۆژی پێشمەرگە کە دەستگانی دەوڵەتی پێشمەرگە بۆ کاری مرۆیی ماوەی نزیکەی دەڕۆژە دەستی پێکرد و زۆربەی سۆری شارەکانی کوردستان لە ڕێگەی ئۆفیسەکانەوە بەشدارن ناوەندەکانی خوێندن دام دەستگا و فەرمانگەکانی حکومەت بەسەرەکەنەوە بۆی هەمووان بەیەکە و بەشدار بن لە کۆکردنەوەی زۆرترین واژۆ بۆ ڕۆژی نیشتیمانی پێشمەرگە لەگەڵ زۆبەڕێز کاک سەرکارکاکەی بەرپرسی ئۆفیسی خەباتی دەستگانی دەوڵەتی پێشمەرگە بۆ کاری مرۆیی میوانی ئێمەل ستودیۆ بەیەکە و هەندێک کوردەکاری زیاتر سەبارەت بەم هەڵمەتە ئامانجلەی وە گرنگی و ڕێخستنی ئەم جۆرە ڕۆژە بۆ پێشمەرگە چییە و ئەوان چۆن بەرپرسیارەتی ئەمە هەڵدەگرن قسە باسەکەم کاک سەرکار زۆر بەخێرە بەیانیتان باش بەیانی تۆش باش بەیانی باش لە پێشمەرگە قارەمانەکانی کوردستان عائلەی سەربەرزی شەهیدەکان پێشمەرگە بریندارەکان کوردستان هەر ئاوەدان زۆر بەخێر بێت کاک سەرکار سپاس دەستگانی دەوڵەتی پێشمەرگە کە شتێکم پێ بڵێ ئەمە کەی دامەزراوە و چەند ئۆفیس و شوێنی هەیە بۆی کارەکانی وەکو کاری مرۆیی پێشکەش بە بەتایبەت خانەوادی پێشمەرگە یان پێشمەرگە قارەمانەکان بکات بڵێ دەستگای نێودەوڵەتی پێشمەرگە بۆ کاری مرۆیی یەکەم جار کە ئیجازەی فەرمی وەرگرت لە ساڵی 2009 بە ناوی ڕێکخراوی کوردی بڵێ پاش ماندووبوون و هەول و کۆشش ناوەکەی گۆڕا بۆ دەستگای خێرخوازی پێشمەرگە بڵێ لە ساڵی 2009 پاش ماندووبوونەشتر دووبارە ناوەکەمان گۆڕی بۆ دەستگای نێودەوڵەتی پێشمەرگە بۆ کاری مرۆیی بڵێ ئێمە لە ژێری توانای خۆمان هاوکاری پێشمەرگە بریندارەکان دەکەین لە ڕێی تەندروستیەوە ئەگەر تێچووی لە مستەشفا ئەهلیەکان زۆر بێت ئێمە تاین داشکاندن لۆ بکەین لە حکومیەکان ئەوە خۆ دەزانی هەر بەڵاشە بێ بەرامبەرە لە پەروەردە بە هەمان شێوە ئەگەر قوتابیەک کوڕە شەهید بی یان کچە شەهید بی ئێمە دەتانین ئەو کات لە خوێندنگە حکومیەکان دامەزرێنین و لە ئەهلیەکانیش ئەنی ئەمان شێوە داشکانی نەڕوو دەکەین ئێمە باش کاک سەرکار ئەم ڕۆژی نیشتیمانی پێشمەرگە لە چی و سەرچاوی گرت چۆن بیرۆکەوەتان بۆ هات ئێوەکو ڕێکخراوێک وەکو دازگایەکی مرۆیی کار لەسەر ئەم ڕۆژە بکەن یعنی پاش و توێش گفتوگۆی چی بڕیارتاندا لەگەڵ کێ ڕاوێشتان کرد بۆی ئەم ڕۆژە دەستنیشان بکەن بۆ ئەوەی ڕۆژێکتان هەبێ بۆ ڕۆژ نیشتیمانی پێشمەرگە بۆ کۆکردنەوەی واژۆ کاک میران لە هەموو جیهان لە هەموو وڵاتێک ڕۆژێکیان هەیە بە ناوی ڕۆژی جەیش یان سوپایەکەن تەنها ئەوی نیەتی تەنها پێشمەرگە قارەمانەکانی کوردستانە ئەو ڕۆژیان نییە بەڕاستی ئەو دەستکەوتەی کە ئێستا هەیە لەسەر دەستی پێشمەرگە قارەمانەکان بەدەست هاتیە بەڕاستی پێشمەرگە قوربانیەکی زۆری دەیە سەرما و گەرمایەکی زۆری دیتیە بەڕاستی ئێمەش وەکو وڵاتانی جیهان دەوێتمان ڕۆژێک دەستنیشان بکەین ڕۆژی هەڵمەتی دەستنیشانکردنی پێشمەرگە چۆن بڕیارتاندا ئەم ڕۆژە ینی بێتە ئارا و کاری لەسەر بکەن ئێوە خاوەنی ژمارەیەکی زۆر باشی ئەندامن و ئۆفیسی باشتانە شارەکانی کوردستاندا هەیە چۆن بڕیاری ئەوتاندا دەستم هەڵمەتە بکەن ڕاوێشتان لەگەڵ کەسی سیاسایی کردبووی چۆن هەنگاوەکان دەست پێ بکەن بۆ کۆکردنەوەی واژۆ بڵێ ئێمە بەرپرسی دەستگامان کاک ڕزگار عەلی ئێمە لە هەموو شار و ساروسکانی کوردستان ئۆفیسمان هەیە کۆبنەچی گشتیمان کرد بەڕاستی بە پێویستمان زانی بە ئەرچی خۆمان زانی ڕۆژەکەبی بە ناوی ڕۆژی نیشتیمانی پێشمەرگە بەڕاستی یعنی جێگای شانازیە ئەو ڕۆژیانە بچکم ئەلکو ماندیبنێکی زۆریان دیتێ پێشمەرگە قوربانیەکی زۆریان داوە لەگەڵ کیا قسەتان کە لە ڕووی یاساییەوە چی بکرێت بەوەی چیتان پێویستی بۆی ئەم ڕۆژە دواتر لە ڕێی پرۆژە یاساییەکەوە لە پەرلەمانی کوردستان خوێندنەوەی بۆ بکرێت و ڕۆژێک تایبەتە بێت بە ڕۆژی نیشتیمانی پێشمەرگە بەڵێ کاک میران ئێمە پێویستیمان بە سەد هەزار واژۆ هەیە سەد بەس زیاتر کۆ دەبیتەوە ئێستا ئێمە تەقریبەن زیاتر لە سەد هەزارمان کۆ کریتەوە لە پاشان لەگەڵ وەزارەتی پێشمەرگە هەماهەنگین بە نووسراوەکی فەرمی پێشکەشی پەرلەمانی دەکەین پەرلەمان ڕۆژە کۆ بێتەوە لەسەری گفتوگۆ بکەن لەگەڵ لایەنە سیاسیەکان سەردانی لایەنە سیاسیەکانیش دەکەین ئەو کات پەرلەمان ڕۆژە کۆ بیتەوە و بڕیاری لەسەر بدات ئەو ڕۆژە دیاری بکات ئێمە ڕۆژەکەمان دیاری نەکردیە لەبەرەوەی با پەرلەمان بەخۆی دیاری بکات نایەتمان بتە پشوش باش چۆن دەوترێت ینی ماوەی دە ڕۆژە دەستان پێکردووە نزیکەی زیاد لە سەد هەزار واژۆتان بۆ کردوەوە لەکوێ دەستان پێکردو بۆ چۆن بەسمە
هل ما تكلي شو دس بيكا بوشو يعني كاتك هي بوي كتابم واجو كنا أنا هل ما اجتماعي بيت هل ما تك هي ما بستويك رجا لبر أوي علاي بيروزي كردستان بستويك تشكيت دا إمش بستويك رج مندانا بس بيج أوي وعدا كمان تابي جمارتشي يجزار واجوما كوكيتوا زور لوي كأمة توقعات من نذكر يعني أو واجو زور خلشي كردستان براستي دس خوشيان لذكين بهانه کم پکی اومه هاتنه دوم اوان بشته چی پیروزی ده زانن بدل نیای بشته چی پیروزی زانن کوم پیژمرګه خود ده زانی کناوی پیژمرګه دنی پیژمرګه کوردی به ذهن ناسند کناوی کوردستان بین یعنی پیژمرګه بله اوان جواب بیت مانه چی اما کتابی نه گفتگو کا بله کلشی زادت پیتو بله انګوژ وکو پیژمرګه شی راګان کار داس خوش واجو من بوکه که خوشا اگر کلشت لله اگر کوپی دکې يعني دواتر بوي أربي بخوش من ليربي كم أجر لبرد استهز زيادة من ليربي بوي من جوان جيب كم أرى أوش مر بقى أكثر كان نشاني بام يعني أوا جواني ككراون بشكل أوا جواني أوا زنابي وزير التندرستي كا دكتور سامان براسلي ها مانجا كا دكتور ألان وزارة بيش مرجا وزارة غواسنوا براسلي دس خوشان لذاكين هم هانجو هاو كارمان اما انا او جوانان كا بيغمان بشيكي زور لهاولاتيان نايستياني دانوسن اروها بيغمان او شرف يوم ما بيدبر امش بيغمان بلا او جوكو بيجمرجي كي راغان كار اه باش زيغي شانازيا زيغي فخره اركيش نشتيمانيه براستي باش اما بامنش او بكم بينوسن ما بينوسن منشتيرا او من شوارشم کرد دوست خوش بید هر او فرما فخر و شان از چگر تابین من لگل تایم جور بجور گرین بوی همو برزانیش واجب کن او ارکو بر پرسیارتی هرم مانه چند گرنگ میدیا رومالی امزور پروژه نبکه امزور حلمتان اجتماعی نبکه که بس یود دکم یعنی اما چند روشه که براس لگل تی مکانی یعنی دست خوش بید چند ام با گرنگ زانی میدیا رولی هبید لا نشاندانی ام حلمت بوی خلق همون باش دار بند طبعا میدیا نویسی و میدیا خود زانی میدیا هموش تکا میدیا راگه اندنا اتوارش تکل در ری میدیا و اتو تانی با زیهانی بگینی میدیا دورش سر چیه براستی باش که اکثر کار ام واجوانا بس لوا کرد دواتر هموی لر ری اصای و بها باش لگل وزارت پیش مگا بله دادریت پرلمانی کردستان بله چن اوتین توجانی که باش دار لگل تانه اوکو يعني لنا بازار خلق آسایی دایان لشونان یعنی نقطة پانکان یعنی زن کوکان فرمانگا کنچو بو همو هاولات تیک دبی کاک میران او ارکه چی نشتیمانیا براستی او سروری کانو قربانی دانی پیش مرگیا او سروری که بدا ساتیا لس پیش مرگی بدا ساتیا او قربانی من دایم روبار خوین من دایا پیش مرگی دایتی پیش مرگی لسنگره براستی پیش مرگی براستی یعنی هر چیشی لو بکی هر کما نایی پیش مرگی مقدسه لا توبون من برسي اوفيسي قزاي خباتي لخ قزاي خبات شن خلق براسي خبات خواني كومالك شهيده بله خلقي بحكم ملا قارمان وهاوس نور ولا قال شريده عاش براسي لو ناتشيا هميشه بالبشتي هزكاني فيش مرغي كردستان بود شن خلق براسي لو سبورت بالبشتي امزور زور سباسي هاولاتاني قزاي خبات دكم براستي بقول دكاين دور بر بدور بر شو بله براستي ما شانازيا زور بخوش حالي هو بكيف هات اللي وندر واجو عندك لبروي بارش اجتماع زن داعش قورتلين رخراي تيرورستي داعش لسدسي بيج مرغا تيكتن لا استوري داعش بيج مرغا شكاندي بيج مرغا كردي بزي هان ناسانديا كاك ميران زور باش كاك سكر باش بيسيو روجاك تاوبيت یتری اودس برای کاری احسای کنه کن؟ بله، اما دسته بالا کوده بینوا لگل وزارتی پیش مرگا بنوسرا و چی فرمی پیشکشی پارلمان دکن پارلمان سردان لعنه سیاسه کنش دکن لپاشان پیشکشی پارلمان دکن پارلمان با کومنوی لسب کد که کومنوی لسر کد با روژه پارلمان بریاری لسر بداد و داوالا سروک بارزانی دکم بله. هاوکار من بیلا واجو کو کردنو واجو کردن پیشمرگی بروج اجتماعی پیشمرگا و داوالا سروچی حرمی کردستان یکم اوی شهر پالپشتمان به بروج دزنشان کردن پیشمرگا و سروک حکومتیش کاک مسرور بازانی اوش اگر پالپشتمان به
روجی دست نشان کردنی هلمتی پیشمرگا که سرکار دو پرسرم یعنی اوه لشونکانی اوانی که سبراستی برن خانقینا کرکوکا دوست خورماتو لشونانش هلمتی لمشیوه هن یعن بله سر تا سری کرستان لزاقوه تا خانقی لیشت لیشت بله لهمو زیکان اوفیس مانو لهمو زیکان او هلمتا من دست پی کردوا هلمتی واجو کو کردنوا باش مصباسکم دستان خوش به اما او کمیدیا لپشتی امجور هلمتانین که برژوندی پیشمرگو ملت کمانی تدابید بگمان همیشه خومن با ها خبات و ها شعرانی اوزانی و دستان خوش بکر سکر مندونه بند کاری که پیروز کن خوش بسپاس لگه ایتوش خیر بین جاریتر سپاس